هەروەکو گوتم ئەم گفتوگوۆیە کە هیوەتان ببێتە گفتوگوۆیەکی پڕ و چڕ بەو دەستکەوتانی کە تاوەکو ئێستا دەستەکەوتون لەسەر قسە بکەین لەسەر ئەو گەنجە کوردانەی کە لەسەر سنوور نێوان بەلاروس و پۆڵەند چی بوو کە وای لێهات و چی کراوە بۆ بگەڕێنەوە سپاس مارتن بۆ ئەم دەرفەتە ئێوە قسە دەکەن لەسەر بابەتێکی کە زۆر گرنگ و ئێوە هەمووان نیگەرانن من خۆم شخصی خۆم زۆر زۆر نیگەران لەسەر تەندروستی ئەو گەنجانە ئەوانەی کە لەسەر سنووری نێوان بەلاروس و پۆڵەندا لەوێ گیریان خواردووە ئەوان لە چەند وڵاتێکی ناوچەکەن بەشێکیان سەر بە هەرێمی کوردستانن بەداخەوە وا دەردەکەوێت کە ئەمانە استقلال کراون لەلایەن چەند گروپێک با بڵێین چەند قەچەخچیەکان بەشێکیان بڵێم لە هەندێ بە لایەن سیاسی و بڵێن هەندێ لایەن لە نێو بەلاڕووسیا هەروەها ئەو خەڵکانە ئێرەیان لەژێر هیچ کوشارێک بەجێ نەهێشتووە و ئەوان هیچ کێشەیەکیان نەبووە لە گەشتکردن زۆربەی ئەوانەی کە گەشتیان کردەوە ڕۆشتوون بە ویستی خۆیان بە ئازادان ڕۆشتوون لە ڕێگەی کەناڵی فەرمی و یاساییەوە ڕۆشتوون لە دوای ئەوەی کە چوونەتە بێلاڕووس لەوێ چەند کاتێکیان بەسەر بردووە لە هۆتێلەکان لەوێ ئاراستەی سنوورەکان کراون تاوکو بچنە نێو خاکی یەکێتی ئەوروپا بەداخەوە بارودۆخ کە ڕوویدا لەوێ کەشوهەوای سارد و هەندێک گرتە ڤیدیۆیی کە لە ڤیدیۆکان و ڤیدیۆکان کە دەیانبینین جێی نیگەرانین چونکە بەشێکیان منداڵیان هەن و ئەو منداڵانە کەسانی بێتاوانن بەداخەوە کە ئەوان باجی ئەوەی کە وەک دەردەکەوێت یاریەکی سیاسی بێت ئێمە لە دەرەوەی هەرێمی کوردستان پەیوەندی بە هاوڕێکانمان کردووە و هەروەها لە نێوانیاندا بەغداد بۆ ئەوەی کە ڕێگەیەک بدۆزنەوە بۆ ئەوانەی کە دەیانەوێت بگەڕێنەوە بۆ ئێرە تاوەکو ئەو دەمەی ئەوە ڕووبدات ئێمە داوا دەکەین بەوەی کە خاچی سوور بگانە ئەو شوێنەوە هاوکاری ئەو کۆچبەرانە بکەن ئێستا ئایا ئێستا کە چه بتوانن یاخود نتوانن بچنە بۆ نێو وڵاتان یەکێتی ئەوروپا ئێمە بدوات چون بە ئەو بارودۆخە دەکەین بەدەر لەوە ئەوەی کە گرنگە ئێمە لێرە باسی بکەین بەداخەوە چاوەشەکاری زۆر کراوە بۆچی چوونەتە ئەوێ و بۆچی چوونەتە ئەو شوێنە وەکو گوتم زۆربەیان بە ویستی خۆیان و ئازادانە چوونەتە ئەوێ و ئەگەر ئێوە بە ڕێژەی تەماشا بکەیت بە بەراوردی بکەیت لەگەڵ ناوچەکان دیکە هەرێمی کوردستان ناوچەیەکی زۆر پڕ لە ئاسایشە ئێمە پێشوازیمان لە زیاتر لە ملیۆنێک ئاوارە کردووە کە لە عێراق و ناوچەکانی دیکە هەڵهاتوون و هاتوونەتە ئێرە لەبەرەوەی هەستەکان هەرێمی کوردستان ئاسایشیان زۆرە بۆیە هیچ لۆجیکی تێدا نییە بەوەی کە بڵێ ئەم کۆچبەران چوونەتە ئەوێ لەبەر ئەوەی ئاسایشیان نییە من وتم بۆچی گەشتنەوە بارودۆخە ببینەوە سەر ئەو بابەتە باشە هەندێک دەڵێن لەبەر بارودۆخی ئابووریە ئەوە لەوانەیە ڕاست بێت بەڵام بارودۆخی خراپی ئابووری ئەمە هەڵی و شکستی هەرێمی کوردستان نییە ئەوە بابەتێکە بەسراوەتەوە لەگەڵ حکومەتی فدرالی عێراق لە 2020-2021 دوانزە مانگی بودجەی هەرێمی کوردستان لە حکومەتی فدراڵەوە دابین نەکراوە کۆڤید 19 کاریگەری زۆری هەبوو لەسەر کارەکانی حکومەتی هەرێمی کوردستان و بەدڵنیاییەوە نرخەکان چوونە سەرەوە پارە نەبوو بارودۆخی ئابووری خراپ هەبوو بەڵام هێشتا ئێمە هەڵدەدەین لەسەر پێکاری خۆمان بۆستین و ئەو پرۆسەی چاکسازیە و ریفۆرمە کە لە هەرێمی کوردستان دەستمان پێکردووە ڕاستە ئێمە نەمانتوانیوە موچەی تەواو مانگانە بدەین بەڵام ئێمە هەموو مانگێک موچەمان داوە و بەدڵنیاییەوە دەرفەتی کاریش زیاتر بووە لە سەرەتای ئەم دەستپێکردنی ئەم حکومەتە
صدان دفتی کارمان رقصاندوا بشکان لکتی تایبت بشکان باو بشیبو لگل کتی کشتی هنده اکر لائن خودی حکمت و سپانسر کراوا پل پشتی کراوا لراستی دا اما درفتی اکمون با خلق با کار بکن خلقانی دیکاش خلق اک دبینی لآسیا و هاتو لبنگلادش لفلپین خلق هاتو للبنان افریقیا دین ایرا با کار کردن ل ترکیا ایران ل بشکان دیکی عراق با چی اوان دا توانن کار بدوزنو ایش بدوزنو ل بلام خلکی دیکا ناتوان او کار بدوزنو ل راسته او بش با او با سروشتی کار کن بس راوتاو ل راسته دا اوانه که دا چن با اوروپا اوان بدوی درفتی نویده دا گرن نک اوی که درفتی چانسی جیان نبید لیره من دمیوید بلیم جهان بزانه بایی که اوانه که چونه تا اوه وکو همو کوچ بری که دیکه اوانه که دیان نوید بدوی درفتی دیگه دا بگررین دا چن, چن بشه که دیکه جهان ولاتانی دیکه جهان اگر اوان بیانوید بگررین و همو کاتک دا توانین بگررین در راستی دا زور بی اوانه که چونه تا اوه چونه تا اوه هزاران دولاریان خرچ کردو و تاوکو بگنه او شوینه و بایا اگر اوان بتوانن چندین هزار دلار بگشت که خواهیم بدن بدنیای و اوان مدلنیام دتوانن اگر پیکا و کلیم کرده و کاری خواهیم با خواهیم دابین کنه وقت دبینین لچن بشه که کردستان خلقی ده هنر هیا لسلیمانی هولیر دوک لکاری بچوک دستیان پیکر دو و حکومتیش پالپشتیان دکن